ئەوە وای لێ تر ژیانە تێگەچێ، تووشی نەخۆشیەکە بی پێوترێ وەسوەسەی قەهری. بۆ نمونە دەست نوێژ ئەگرێ دەم و چاوی ئەشواڵە، کێ ئەڵێ ئەوێم تەڕ بوو، کێ ئەڵێ ئەمەم تەڕ بوو، کێ ئەڵێ ئەوەم تەڕ بوو، ئەی گەر ئەمەم تەڕ نەبوو بوو. ئیتر هەر ئاوەکا بە دەم و چاوی، ئەڵێ بەخوا ئەوێشم بیر کەوتەوە، ئاوەکاتەوە بە دەم و چاوی، ئەڵێ بەخوا ئەمیاشم بیر کەوتەوە. یانی ئەڵێ برژانگم تەڕ نەبوو بوو، پێڵوی چاوم تەڕ نەبوو بوو، ژێر لوتم تەڕ نەبوو، کونە لوتم مابووی، ژێری چاوم مابووی، پێشی چاوم مابووی، بن گوێم مابووی، ژێر ملم مابووی. کاتێ زان یەک بەرمیل ئاوەکا بە دەم و چاویا، هێشتا قەناعەتی وایە تەڕ نەبوو. و ئیبن عەقیلی حەنبەلی ئەڵێ کابرایە هەبووە لای، وتی من خۆم لە دیجلەیا نوقمەکەم یەمە دەرەوە هیچ کێشەم نییە، بەڵام وا هەستەکەم هێشتا غوسلی لەشپیسیم دەرنەچووە، لەشگرانیم دەرنەچووە. ئیبن عەقیل فەرمووی تۆ نوێژ لەسەر نییە. وتی بۆ؟ وتی شێتی، تاوانی شێتی. جا ئەمانە جاری وا هەیە ئەوە بە دەستنوێژەوەی گرت، جاری وایە بە خۆ شۆردنەوەی گرت، جاری وایە بە خەڵکەوەی گرت، بە خەڵکەوەی گرت، جاری وایە بە یەک کەسی تایبەتەوەی گرت. وازانێ ئەو کەسە بە تەمای کوشتنیەتی، یا وازانێ ئەو کەسانە بە تەمای کوشتنی، بۆ ئیتر سەیرەکەی موبالەغاکە لە خۆپاراستن لێیان و ڕاکردن لێیان و دوورکەوتنەوە لێیان. جاری وایە بە ئەندامێکی جەستەی خۆیەوەی گرت، ئەڵێ چاوم ناشرینە، ئیتر عەینەک کاتە چاوی، قەد و عەینەکە لا نابا. ئەڵێ دەمم ناشرینە، ئیتر کەمامە ئەکاتە دەمی، قەد و کەمامەی لا نابا. ئەڵێ لوتم ناشرینە، چوار عەمەلیات تەجمیلی ئەکا هێشتا ئەڵێ جوان نەبوو. جاری وای گرێ بە جلوبەرگەکەیەوە، ئەم جلە جوان نییە، بە تایبەت لە ئافرەتان ئاوا ڕووە، 20 جار لە بەردەمەوە ئاوێنەیە خۆی گۆڕێ و دایەکەنێتەوە. ئەمە هەمووی تەنتەوە تەمام، ئەمە هەمووی بە هیلاک تەمام. جاری واش هەیە بە فکرەوە ئەیگرێ، یعنی ئەیگرێ بە فەلسەفەوە، ئەڕوا لەگەڵی، ئەڕوا لەگەڵی، وردەکاری تیاکا، وردەکاری تیاکا، بنکۆڵی تیاکا، تاکە تەڕادەی مێشکی تەحەمولی ناکە، تێگەچێ. جاری وا هەیە بە ئەحکام وەیگرێ، حکم لەسەر ئەمە بم بە کافر، حکم لەسەرەوە بم بە مسلمان، حکم لەسەرەوە بم بە مبتەدی، حکم ئیتر ئەوەنە ورد دەبێتەوە لە مەسائلی تەکفیر، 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 ڕوا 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 ڕوا، ئیتر تاوای لێ وا اعتقاد بیر واری وایە کەس مسلمان نییە خۆی نەبێت. کابرایەکیان مقابلە کرەوەی سعودیە، ئەوە بوو دوای بەریان نا بە حکمی شێت بوو. لە مقابلەکەی وتی کێو پێ مسلمانە لەسەر عەرزە؟ وتی کەس، هەر هیچ کەس مسلمان نیە. وتی بەس خۆم و ژنەکەم. وتی ئەویش بەجارە ژنەکەم کافرە بێ خۆم ئیمانی پێ نیە. وەیسا قسەتان لێ نە خەڵکێکەوە ئەڵێ تۆرگە جدی لەسەر جادە بە کافری بزانین هەتا سەلمێ مسلمان. ئیتر ئێمەش وا ئەکەین، خۆی بە کافر زانین هەتا سەلمێ مسلمانە، هەتا بە کافریشی بزانین قسەی لێ وەرناگرین. وایە؟ کەواتە نابێ قەت بە مسلمانی بزانین. خۆی وا ئەڵێ، ئەڵێ هەر کەس دی لەسەر جادە بە کافری بزانە، ئەڵێ وا نەبی خۆ کافری. جام پیانەتی عمومیەکە ئێ عەیبی نییە خۆی بە کافرە زانین لەمە دوا، چونکە ئیسلامان لێ نەدیوە نەسەرماوە، هاتووە لای ئێمە دوور کات نوێژی کردم چون شو زانین مسلمان. ئەوەڵێ نابێت دان بەوانەیە بنێین هیچی. دیمانە بە ڕۆژوو ئێمە چوزانین بۆ خۆیان لەناو دڵیانین وا، کەواتە بە کافری زانین. خۆی ئەڵێ وا بڵێ وا بە ئێ دە وا ئەکەین لەگەڵ خۆی وا ئەکەین کە بە کافریشمان زانی هیچ قسەیەکی لێ وەرناگرین، لێ بەریە بین و دوورەکەوینەوە لێ. چونکە یەکێک بە کافر زانی حکومەکەیەوە نییە، لێ بەری بی دوورکەویتەوە لێ. ئاوای لێ. ئیتر جاری وا هەیە دانیشێ کە بە تایبەت خەواریج تووشیەوە بوون، ئەیگرێ بە لەوازیمی قەولەوە، بە لەوازیمی فعلەوە. یعنی چی؟ کابرا قسەیەکی کردووە، بیر لەم قسەیە ئەکاتەوە، ئەیهێنێ با بزانم لە چ ڕوویەکەوە داخڵی کوفرە بێ کافری کەم پێی. شتێکی هەر بۆ تا ئەداش، ئەگەر لە قسەکە هیچی دەست نەکەوێت شتێ بۆ قسەکە زیاکە یا شتێکی لێ کەمە کاتەوە بۆی هەر داخڵی کە. جاری وا هەیە فعل کردارێکە بینێ لە کەسێک، کردارێ لە کەسێ بینێ، ئەڵێ با بەو کردارە کافری کەم، دەی با بیکەمەوە بزانم چۆن بیخەمە ناو کوفرەوە، چ بەڵگەیەک هەیە لەسەری. سەیرەکە هیچ بەڵگەیە نایگرێتەوە، ئەڵێ دەبا لە کردارەکەی تۆزێ گۆڕانکاری کەم، دەستکاری کەم بۆی بەڵگەیە بیگرێتەوە تا بەڵگەیەکی بۆ داتاشێ و کافری بکەم. تر جاری وایە ئەو کەسە مامۆسایەتی، جاری وایە ئەو کەسە باوکێتی، دایکێتی، برایەتی، جاری وایە ڕەفیقیەتی. ئاوا تەنەتوع ئەکا، ڕوا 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 تا ئەیگرێ. هەنێ ضوابط و قەواعد دروستە بێ لە مێشکی خۆیان دروستیەکە کە ئیتر بۆ ضوابط و قەواعد ئیدانە سەحابەش دەرناچێ تا سەر خودی رسول الله صلی الله علیه و سلم. یعنی کابرا ئەڵێ چی؟ فەرموودەیەکە بیستێ کە رسول الله صلی الله علیه و سلم فەرمووی من تشبه بقوم فهو منهم، هەر کەسێ خۆی بشبهێنێ بە قەومێکەوە لەوانە. بۆ نمونە جلوبەرگێکە بینێ لە کەسێکە لە جلوبەرگی ئەوروپیەکە چی ترەوە تۆ خۆش و هانۆ بەوانەوە کافری. وا. سێرکی زیاترە ڕوا ئەڵێ وەڵام جلە کوردیەش حەرامە چونکە یەکەم جار مەجوس لەبەری کردووە زەردەشتیەکان لەبەریان کردووە جا بۆی نەشوبهێن بەوانەوە نابێت لەبەری کەین. ئەڕوا بۆچی؟ بۆ دزداشە و عەگالوینەکە ئەیکاتە بەری دوای بیرەکات هۆڵێ باش ئەم دزداشە و عەگالەش خۆ یەکەم جار ئەبو جەهل و ئەبو لەهەب لەبەریان کردووە خۆ شوبهان نەبوانەوە ئێ دەی باشە خۆ ڕەسوڵڵاش هەرەو جلەی لەبەرەکە وا پێچێ ڕەسوڵڵاش خۆی شوبهان بێ وا ئەڵێ تا سەرەوە ڕوا ئاوا قوڕەکە بەسەری خۆیان زۆر خەتەرە ئەمە. تۆ بەو شێوە بڕۆی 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 لەگەڵ شتە ئەمە تەنەتوعە بۆیە ئەم نمونانەم باس کرد نمونەی زۆر زۆرە جاری وایە لەناو نوێژە لەناو نوێژە فاتیحەکەم تەواو نەبوو خۆ پیتەیم باش نەبوو با بگەڕێم ئەو پیتەشیم باش نەبوو با بگەڕێم ئەو پیت کاتێ زان جەماعەت تەواو بووە هێشتا مناقەشەوێتی ئەو پیتەی باش نەبوو ئەو پیتەی باش بوو ئەوە یا لە ماڵەوە نوێژەکە خوا ئەم نوێژە تۆزێ خەیاڵم لێ ڕۆی با بیگێڕمەوە تۆزی کە ڕۆی با بیگێڕمەوە لەوێ خەیاڵم ڕۆی با بیگێڕمەوە لە ڕکوعەوام لێ با بیگێڕمەوە لە سجدام لێ با بیگێڕمەوە سەرەکەی هەتا ئێوارە نوێژەکە هێشتا نوێژی بەیانی نەکردووە ئاوا لە خۆیەکە و هەمووی هەیە و هەمووشی نەخۆشیە تووشی ئینسانە ئەو تەنەتوع حەلی چییە؟ حەلی چییە؟ با قسەی ڕەسوڵ الله کەو مەیکە خۆ بگرە تەواو مەڕۆ لەگەڵی خۆ خۆی ئەوە چییە؟ شەیتانە وەسوەسەت بۆ کە ئەوێ لەگەڵی بڕۆی کە لەگەڵی ڕۆشتیت بە بە هیلاک دەبا مەڕۆ لەگەڵی خۆ بگرەرەوە تەواو لیا بوەستە لە حدێکا ڕایگرە.